دەردی دلم زۆر گرانە، لە ڕادە دەرچوو، دەردی دلم زۆر گرانە. کە سەیری دنیا دەکەین بی ئاگا لەوەی دنیا هیچە. گۆرانیەکانمان بە چ دڵی کەسیەوە بەجێ هێشت. ئەمڕۆ لێرەین لە یەکەمین فستیڤاڵی ئەدەبی شاری ژنانە. بێگومان وابزانام پێشترش باسم کرد، یەکەم فستیڤاڵ وابزانام لەسەر ئاستی کوردستانیش یەکەم فستیڤاڵ. دەستخۆشیان لە یەکەم. هەڵبەتە لێرە کۆمەڵێ ژنی جوان، قەڵەمی جوان لێرە بوون، شعرەکانیانم گوێ لێ بوو، دەستخۆشیان لە یەکەم. فستیڤاڵە دەرفەتێکە بۆ دەرکەوتنی دەنگە تازەکان، هەڵبەت دەنگی تر ئەگەر پێشتریش هەبوو بێ، بەڵام گرنگەوەی ژنەکان مینبەرێک هەیە ئیتر تعبیر لە ڕاوبۆچوونەکانی خۆیانەکەن، معاناتی خۆیان دەرەبڕن، هەستە ناسکە ژنانەکانی خۆیانی تیا دەرەبڕن. هیوادارم بەردەوام بێ، ساڵانی دوایش دەنگی زیاتر و قەڵەمی جوانتر بێنە کایەکەوە. دەستخۆشی دووبارەم بۆ بەڕێوەبەرایەتی ڕۆشنبیری هەڵەبجە. دەژیا. من ئەزانم گەر ژن نەبا پاریس. سڵاو بەخێر بێن. خۆم پێم وایە کە ژن کۆڵەکەی هەموو شتە، کۆڵەکەی کۆمەڵگایە، کۆڵەکەی ماڵە، کۆڵەکەی ئەشقە، کۆڵەکەی ژیانە. هەر بەو بۆنەشەوە پێم خۆش بوو کە لەو فێستیواڵە بەشدار بم. بە هەندێک بەرهەمی فۆلکلۆر لەگەڵ گروپی لۆر هەوڵماندا کە سات و کاتێکی خۆش بۆ ئامادەبووان بڕەخسێنین. و پێم وایە کە ڕۆڵی ژنان لە چالاکی ئاوادا زۆر زۆر گرنگ و بەرچاوە و هەرچەندی هەوڵ بدەین کە لە بواری چالاکی ژنان و پێشاندانی ژنان لە ئەدەب و هونەردا هەوڵ بدەین کەمە. یعنی پێم وایە ئێستاش کە ئێستا ئەمە چالاکی زۆرە بۆ ژنان، زۆر دەکرێت، زۆر فێستیواڵ ڕێک دەخرێت، بەڵام ئێستاش شوێنی هەندێک ژنی زۆر تایبەت وەکو گۆرانیبێژ، وەکو شاعیر، وەکو ئەکتەر، وەکو چالاکوان لە بەینماندا کەمە، دەبێت زۆرتر ژنەکان هەوڵ بدەن بێنە ڕوو. هەر ئاوا شێتانەیەک لێرەوە. من غەمگین کۆساریم، لە سلەیمانیەوە هاتووم. هەڵبەت چەند ڕۆژێک لەمەوە پێش ئاگاداریان کردم کە فیستیڤاڵێکی ئەدەبی ژنانە هەیە، بە خۆشحاڵیەوە بەشداریم کرد. چەند ساڵێکە من دەرنەکەوتوم، بەڵام زۆرم پێخۆش بوو کە بێمە هەڵەبجەی خۆشەویست. چەند جارێک هاتوومەتە شاری هەڵەبجە، هیچ کاتێک داواکانیان ڕەت ناکەمەوە. هەڵبەتە ئەم فیستیڤاڵانە دەورێکی گرنگیان هەیە بۆ دووبارە ناساندنەوەی دەنگە مێینەکان بۆ ئەوەی پاشەکشە نەکەن. ئەگەر سەکۆیەکی ئاوانە بێت ئەم دەنگانە دەرناکەون. ژنان ئەزانین کە لە هەموو بارە جیاوازەکانە ئەسپی خۆیان تاویاوە شان بە شانی پیاوان لە مەیدانەکەیان، بەڵام ئەگەر سەکۆیەکی ئاوانە بێت ئەم دەنگانە ونە بن. ئەگەر ئەم جۆرە ڤیستیڤاڵانە ئیدامەیان پێ بدرێت.